بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه اجمعین خوشکانی بەڕێز السلام علیکم ورحمة اللە وبرکاته خۆشحاڵم لە کۆڕێکی تایبەت بە باسکردنی قورئانی پیرۆز لە خزمەتی ئەوەی بەڕێز و خۆشەویستم کۆڕی من بابەتی من بە ناوی فەزلی قورئانە بە شێوەکی گشتی یاخود تایبەتتر هەجری قورئانە، پشتکردنە لە قورئان، هەر پێم خۆش بوو سەرەتا بابەتەکەی ڕاست بکەمەوە هەر وەکو ئاگاداری. خراپترین شت یعنی ئەوەی کە خەڵکی مولتەزیم پێوەی گرفتارە باسی خەڵکی نامولتەزیم ناکەین ئەوەیە کە دەستیان لە قورئانی پیرۆز بەردایە کەمترین کات تەرخانەکرێ لۆ قورئانی پیرۆز ئەوەش ئەگەر تەماشە بکەین لە ڕووی دینداریەوە مەترسیەکی زۆر گەورەیە پێ گۆترێ هەجری قورئان جا هەجری قورئان پێناسە ئەکەین پشتکردن لە قورئان جۆرەکانی چیە هۆکارەکانی چیە وە چارەسەریشی چیە بە پشتیوانی خوای گەورە ئایەتەکەیە هەموو جارێ هەر موسوڵمانەکە گەر بە تێگەیشتنەوە بخوینیتەوە سەرنجی بدە تەئکید کاریگەری لەسەر دروستەکە ئەویش ئەو شەکوای پێغەمبەرە علیە الصلوة والسلام کە لە قیامەتێ ئەفەرمیت اعوذ باللە من الشیطان الرجیم وقال الرسول یا رب ان قومی اتخذوا هذا القرآن مهجورا پێغەمبەر علیە الصلوة والسلام شەکوا یا شکایەت لە ئوممەتەکەی ئەکا ئەڵێ پشتیان لە قورئان کرد جا ابن القیم بە ڕەحمەت بی دەفەرموێت هەجری قورئان پشتکردن لە قورئان یان ئەو ئایەتە چەند جۆرە هەجر و پشتکردن ئەگریتەوە ئایا ئەو دوعای کە پێغەمبەر یا ئەو شەکوای کە پێغەمبەر دەیکا علیە سەڵات وسلام چەند لایەن و چەند بابەت دەگریتەوە دەفەرمێت پێنج لایەنی دەگریتەوە یەکەمینیان هەجر کردن لە گوێگرتنی خاڵی دووەم هەجر کردن و پشتکردن لە کار پێکردنی وا فەرمێ هەجر کردن لە تەحکیم، حوکم پێکردنی، و هەجر کردن لە بیر لێکردنەوە و تێگەیشتنی. خاڵی پێنجەم دەڵێ هەجر کردن لە بەکارهێنانی وەکو شیفا، بەکارهێنانی شیفا. دەڵێ هەر کەسەک ابن القیم ئەو پێنج خاڵەی لە خزمەت قورئانی پیرۆز ئەو پێنج خاڵەی جێ بەجێ نەکرد ئەوە پشتی لە قورئانی پیرۆز کردە یان ئەو شەکوای پێغەمبەر دەیگرێتەوە لە قیامەتێ. کە ئەفەرموێ، یا رب ان قومی اتخذوا هذا القرآن مهجورا. کەواتە لەمەو دوا بە پشتیوانی خوای گەورە بە تایبەتی ئەو خوشکانەی کە ئێستا ئامادەینە هەتا ئەو دوعایەمان نەگریتەوە یان ئەو شەکوای پێغەمبەرمان لەسەر تۆمار نەکرێ بە چەندی لە توانامان هەیە گوێ لە قورئانی پیرۆز ئەگرین و کار و کردەوەی پێ ئەکەین لە ڕووی دەسەڵاتیشەوە هەر کاتێکی دەسەڵاتمان هەبوو حوکمی پێ ئەکەین وە هەر کاتەکی قورئانمان خویندەوە فکری لێ ئەکەین و هەتا لێی تێبگەین وە لەمەو دوا لۆ نەخۆشیەکانیشمان بەکاری دێنی جا ابن القیم دەفەرمێت هەموو ئەو پێنج خاڵانەی کە باسمان کردن هەموو لەژێر ئەو ئایەتە یان ئەو شەکوای پێغەمبەر علیە سڵات وسلام کۆ دەبیتەوە یەکەمینیان باسی ئەوە یەکەین هۆکار چییە کە ئینسان گوێ لە قورئانی پیرۆز ناگریت لەبەر ئێستا وەسائیلی زۆرە خوشکانی بەڕێز یەعنی چەند ساڵێک پێش ئێستا ئینسان وەسائیلی گوێگرتنیشی نەبوو ئینسان کاسێتیشی دەست ناکات تەسجیلەکت دەست ناکات هەتاکو بتوانی جوزئەک یا بەشێکی لە قورئانی پیرۆز گوێ بگری بەڵام ئێستا لەسەر مۆبایلی کام مۆبایل هەموو کەمترین مواسەفاتی تێدا دەتوانی هەموو قورئانی لەسەر تۆمار کەی بە تایبەتی خوشکانی بەڕێز ئیشی زۆربەیان لە ماڵەوەیە هەر کاتێکی شیوت لێنا ئیشی ماڵت کرد مۆبایلەکەت دانێ با بەردەوام قورئانی لەسەر بی بەرەکەتە بزانە یەک مانگی تاقی بکەوە یەک هەفتەی تاقی بکەوە بەردەوام گوێ لە قورئانی بگرە با قورئان لەناو ماڵت لێ بدرێ بزانە بەراوردی کە لەگە هەفتەی دواتر لەگە هەفتەی پێشتر بزانە بەرەکەت لە ژیانی تو چەند چەند زیادەکا جا لەبەرەندێ یەکەم هۆکار کە ئینسان لەبەرچیە گوێ لە قورئانی پیرۆز ناگری تاقەتی نیە یەکەمینیان ئاگاداری خێر و پاداشتی گوێگرتنی قورئانی پیرۆز نیە لەوانەیە گوێت لێ بووبی بەڵام لە بیرت چووبی فەرموودەکەیە بەردەوام زۆر جاران دووبارە ئەکرێتەوە بەڵام دووبارەی ئەکەمەوە هەروەکو بە بیر هینانەوە ئەفەرمی پێغەمبەر علیە الصلوة والسلام ئەفەرمی من حرف من قرأ حرفا من کتاب الله فله حسنە هەر کەسەک یەک پیت لە قورئانی پیرۆز بخوێنیتەوە دە خێری لۆ ئەنووسرێ والحسنة بعشر امثالها هەر یەک چاکەش بە دە هەیە. جا ئەفەرمیت، لا اقول الف لام میم حرف، جا من ناڵێم الف لام میم کە سێ پیتە یەک حەرفە، نەخێر، الف حرف و لام حرف و میم حرف، بە تەنها ئەلیف حەرفەکە، لام حەرفەکە و میمیش حەرفەکە. کەواتە بەس لە سوڕەتی البقرە دەست پێ بکەی بڵێی ئەلیف لام میم دە پیتە سی خێرت دەست دەکەوی. ئەدی گەر سوڕەتەکی بخوێنیەوە؟ ئەدی گەر سوڕەتی البقرە بی ئەگەر هەموو قورئانی پیرۆز خەتم کەی تەبعەن ئەوە زیاترە. کەواتە ئەگەر ئاگاداری ئەجر و پاداشتی قورئانی پیرۆز بین بەخوای بێتاقەت نابین. فەرموودەکی دیکە هەر وەکو وەبیر هینانەوە بە بیرتان دینمەوە لە ڕۆژی قیامەتێ حەشر و حیساب دەست پێ ئەکا دەڵێنە خاوەنی قورئانی ئەو کەسی کە بەردەوام لە خزمەتی قورئانی بووە دەڵێ اقرأ وارتقی قورئانەکەت بخوێنەوە چەندت خوێندووە لەبەرت کردووە و کاریشت پێ کردووە بەقەدەر خوێندنەوە و کار پێکردنت دەرەجەکەت بەرزە بیتەوە جا دەڵێن هەندەک زانا سەرنج و تێبینی جوان ئەدەن دەڵێن قورئان چەند ئایەتە بەهەشتیش هەندە پلە و دەرەجەیە لەبەرئەوەی هەر بەقەدەر خویندنی ئایەتەکی سوڕەتەکی دەرەجە و پلەکەت بەرزە بیتەوە لە قیامەت دەڵێ ئایا قورئانەکەت بخوێنەوە چەندت کار پێکرد و لە خزمەتی بووی لەبەرت کرد بەقەدەر خوێندنەوە و لە کار پێکردنەکەت بەرز بەوە جا ئەوەی هەموو قورئانی لەبەر بیت کاری پێ بکا یا لە خزمەتی بی دەبێ دەرەجەی چەند گەورە و عالی بیت ئەگەر ئەو ئایەتانە بە بیرە خۆمان بینینەوە یان ئەو فەرموودانەی کە پێغەمبەر علیە سڵات وسلام لەبارەی گەورەی قورئانی پیرۆز بە بیری خۆمان باوەڕ بکە بێتاقەت نابین شەو ڕۆژ گوێ لە قورئانی پیرۆز بگرین لە خزمەتی بین بێتاقەت نابین هەروەکو نمونە زۆر جاران خەڵک هەیە قورئان خوینیشە بەڵام سوڕەتەکانی خۆمان ئەو قورئانەی کە مە پێی ئەخوینین زۆر شوێن هەیە لە قورئانی پیرۆز نایزانی هەتاوکو ئێستا لە چەند کەسم پرسیە کە قورئانیشی خەتم کردیە دەڵێم ئایەتی اعجمی و عربی لۆم بخوینە خوینەوەکەی تەواو نیە قورئانیشی خەتم کردیە یاخود ما لک لە سوڕەتی یوسف ما لک لا تأمنا علی یوسف هەروەکو تشبیه نەبی هەروەکو جەریدەی دەخوێنیتەوە مەبەستم یەعنی کەمتەرخەمیە لە قورئانی پیرۆز هەتاوەکو ئێستا ڕیوایەتی عاصم کە ئەمە قورئانی پێ خوینینەوە قیرائەی عاصمە ڕیوایەتی حەفسە هەتا ئێستا قیرائەتمان تەواو نییە کەمترین کەمترین ئەرکی قورئانی پیرۆزە کە ئینسان فێرە خوێندنەوەکەی بی هۆکارێکی دیکە لەبەرچی لە خزمەت قورئانی پیرۆز نینە زۆر سەرقاڵ بوونە بە دنیا ئینسان هەندە سەرقاڵ بووە ئاگای لە ئەجر و پاداشتی خوێنەوەی قورئانی پیرۆز نەماوە خوای گەورە ئەفەرمیت وابتغ فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا دەڵێ هەندە سەرقاڵ بە بە دوا ڕۆژت بەڵام دنیاکەت لەبیر نەچی بەڵام ئێستا مە هەندە سەرقاڵ بووینە بە دنیای جار و بەر قیامەتمان بەبیر دێتەوە پێچەوانەمان کردیتەوە ئەوە هۆکارەکەیە هۆکارەکی دیکاوەیە کە ئەمە هیمەت بەرز نینە هیمەتمان لاوازە تەماشای کەن یەک نمونەی پێغەمبەری دینمەوە عەلەیهی سەڵات وەسەلام ڕیوایەتەکە دایکی ئیمانداران ڕیوایەتەکە دەفەرمێت پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام هەندە ڕائەوەستە لە نوێژێ حەتا پێکانی ئەستوورە بوو تەبعەن فەرموودەکە لە سەحیحی بوخاریە دەڵێ ئەمیش لێم پرسی یا رسول اللە خۆ خوای گەورە هەرچەندە گوناحیشت نییە بەڵام خودای گەورە عەفوی کردی لە لە پێش و لە دوای خۆشت هێشتا ئەو ژیانی کە ماوشتە پێغەمبەرە فەرمی علیە سەڵات وسلام افلا اکون عبدا شکورا ئەدی نابێ ئەمنیش ئینسانەکی سوپاس گوزار بم مادام خوای گەورە هەندە بە ڕەحمە هەندە بە سۆزە بەرامبەر عەبدەکانی هەرچەندە لە گوناحەکانیشم خۆش بووە گوناحیشم نییە بەڵام عەبدەکی سوپاس گوزارم هیمەت بەرزی پێغەمبەر علیە سەڵات وسلام ئەگەر هیمەت بەرز بوو باوەڕ بکەن ئینسان لە قورئانی پیرۆز بێتاقەت نابی جا خوشکانی بەڕێز بیکەنە ویردەکی زۆر گچکە زانا ئەفەرموون ئەفەرموون باشترین کردەوە ئەو کردەوەیە کە بەردەوامە با کەمیش بێت ناڵێم هەموو ڕۆژێ مەسەلەن چەند جوزئەکی بخوینە نا ویردەکی دیاری کراو دیاری بکە بەڵام هەموو ڕۆژێ لەسەری بەردەوام بە بزانە بە ماوەی مانگەکی ساڵەکی بەرەکەتەکەی چەندە وە هەروەها هۆکارەکی دیکە لەبەرئەوەی بوویتە هۆکار و سەبەب کە ئەمە قورئانی پیرۆز ناخوێنین و لە خزمەتی نین چەندان شتی دیکەمان کردیتە ئیشی ڕۆژانەمان بابەتی سەرەکیمان قورئانمان کردیتە بابەتەکی لاوەکی بەڵام خۆمان مەشغوڵ کردێ بە شتی دیکە. جا لەوانەیە پیاوان کۆمەڵە کارێکی تایبەتیان هەبی پێوە سەرقاڵ بن، ئافرەتیش کۆمەڵە ئیشێکیان هەیە پێوە سەرقاڵن. جا مەبەستەکەم ئەوەیە پێویست ناکا من خاڵەکان بژمێرم خوشکانی بەڕێز بەچی سەرقاڵی ڕۆژانە؟ یەک دوو سێ چوار پێنج لەوانەیە تو بەخۆتی بژمێری ئەو شتە لاوەکیانە بەقەدەر لاوەکیەکەی پێوە سەرقاڵ بە کاتێکی دیاری کراو کاتێکی زیاتر دیاری بکە هەتاوەکو لە خزمەتی قورئانی پیرۆز بی. خاڵێکی دیکە پێم خۆشە باسی کەم لەو پێنج خاڵەی کە ئاماژەم پێ کرد ئەوەیە کە حوکم بە قورئانی پیرۆز ناکەی خوای گەورەش لە قورئانێ فەرمیت ئیشەڵا هەر کاتێکی ئینسان دەسەڵات ئینسانی موسوڵمان دەسەڵاتدار بوو بە بێگومان حوکمی پێ ئەکەین بەڵام هەروەکو ئاگاداری هەر کەسەک دەسەڵاتی هەبی حوکمیش بە قورئانی پیرۆز نەکا بە بەڵگەی چەندان ئایەت بە موسوڵمان هەژمار ناکرێ. یەک ئایەت بە نموونە دینینەوە خوای گەورە ئەفەرموێت، فلا وربک لا یومینون، سوێن بە خوای تۆ ئەی محمد علیە الصلوە والسلام لا یومینون، نەفی ئیمانەکە، دەڵێ ئیماندار نینە، حتی یحکموک فیما شجر بینهم، هەتا ئەگەر کێشەکی زۆر کەمیشیان لە بەینی هەبوو نەگەڕێنەوە خزمەت قورئانی پیرۆز، ثم لا یجدوا فی انفسهم حرجا مما قضیت ویسلموا تسلیما. پاشی ئەوەی کە بڕیارەکەشی لەسەر درا نابی هیچ حەڕەج و ناڕازیەکت بەرامبەر حوکمی خوای گەورە هەبێ چونکە زۆر کەس هەیە دەڵێ کاکە کێشەم لەگە خزمێکی خۆم هەیە لەگە کەسێکم هەیە یاڵا با چ بکەین با چارەسەری کەین بەچی چارەسەر کەین با بگەڕێینەوە شەریعەتی ئیسلام کابرا هەیە پاشی ئەوەی کە بڕیارەکە درا بەڵام لە دژی من بوو دێم ڕەخنەی ئەگرم ئەو ڕەخنە گرتنە ئینسان ئەگەر لەسەر ئەساسی عیلم بی پێی لە دین دەرەچی لەبەرئەوەی خوای گەورە لە قورئانی پیرۆز یا پێغەمبەر علیە الصلوە والسلام لە فەرموودەکانی یەکلایی کردەوە کەواتە نابێ بە حوکمی خودای گەورە قەڵس بین. وە هەروەها خاڵێکی دیکە پێم خۆشە ئاماژەی پێ بکەم کە زۆر زۆر گرنگە خوشکانی بەڕێز ئەویشیان کارکردن بە قورئانی پیرۆز ئێستا جاری وەهەیە مانگی ڕەمەزانی پیرۆز بە تایبەتی یاخود هەندەک کاتی دیاری کراو هەیە خەڵکەکی زۆر هەیە بە قورئانێ سەرقاڵە بە تایبەتی بیدعەک پەیدا بووە لە ڕەمەزانێ خەڵک مونافەسەیتی کە چەند خەتمی بکا خەتمەکی دوو سێ یعنی گوێم لێ بووە خەڵک هەیە 15 خەتم 20 خەتمی ئەکا بەڵام سوڕەتی فاتیحەی لێ بپرسە تەفسیرەکەی نازانی مەبەستم ئەو نیە لە شەئنی خوێندنەوەی قورئانی پیرۆز کەم کەمەوە نا قورئانی چەند بخوینی باشە بەڵام ئاگادار بن قورئان خویندنەوە لۆ ئەوەیە هەتاوەکو تێی بگەین دوایە کردەوەی پێ بکەین لەبەرئەندێ ئاگادار بن خوشکانی بەڕێز یەک لە یەک لە هۆکارەکانی دابەزینی قورئانی پیرۆز کە پێغەمبەر عەلەیهی سڵات وسلام خوای گەورە پێغەمبەری ڕاسپارد یەکەم جار خوێندنەوەیە دووەم جار تێگەیشتنە سێم جار کردەوە پێکردنە خۆ ئەگەر زۆری بخوێنینەوە لێشی تێبگەین بەڵام کردەوەی پێ نەکەین هیچمان بە هیچ نەکرد لەبەرندێ چەند نمونەکی بە چەند ئاەتێکی بە نمونە دینینەوە لەسەر کارپێکردنی سەحابەکان سەحابە هەبوو تەنها سوڕەتی زەلزەلەی لەبەر بوو إذا زلزلت الأرض زلزالها سەحابی هەبوو سوڕەتی تەنها سوڕەتی ئیخلاصی لەبەر بووە سەحابی هەبووە هەندێک سوڕەتە کورتەکانی جوزئی عەمەی لەبەر بووە بەڵام بەردەوام ئەو ئایەتەی لەبەر گوێیان بوو، فمن یعمل مثقال ذرة خیرا یره ومن یعمل مثقال ذرة شرا یره دەیانگوت خەڵاس ئەو ئایەتە کافییە کە مە کار و کردەوە بە قورئانی پیرۆز بکەین یەک مثقال ذر یەک خەردەل یەک گەردیلە لەسەر ئینسانی موسڵمان حیسابە لە چاکە و لە خراپە هەر کا بەس بەس کار بەو هەندە ئایەتەی بکەین کافیە وە هەروەها نمونەچکە دەینینەوە لەسەر کارپێکردنی سەحابەکان بە قورئانی پیرۆز عەڕەبەکان زۆر مشتاقی عارەق خواردنەوەی بووینە پێش ئەوەی ئیسلام بێ لەبەر هەندێرە شاعیر هەبووە وەسیەتی کردێ ئەڵێ گەر مردم لەسەر قەبرەکەشم هەر ترێی بچینن دارمێوی بچینن هەتا ئەو جارەی کە ترێ پێ گەیشت نەوەک هەندەک قەترە بڕژێ لە لە ناو قەبریشم ئیستفادەی لێ بکەم هەندێک لە شاعیرەکان بەو شێوەیە ئاماژەی پێ ئەکەن بەڵام خوای گەورە بە سێ مەرحەلە و قۆناغ عارەقی حەرام کرد هەتا ئەو ئایەتەی دابەزی خوای گەورە ئەفەرمی یا ئەیها الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب هەتا کۆتای ئایەتەکەی ئەفەرمی رجس من عمل الشیطان فاجتنبوه کار و کردەوەی شەیتانە خۆی لێ بەدوور بگرن دەڵێ سەحابی هەبووە. خەریک بوو عارەقی بخوا، کە گوێی لە ئایەتەکەی بوو هاواریان کرد گۆتیان ئایەتێکی نوێ دابەزی، پێغەمبەر علیە سڵات وسلام ئەو ئایەتەی بۆ دابەزی، ئەڵێ یەکسەر دایان ناو شکاندیان. هەندە عارەقەیان شکاند، هەندە بتڵە عارەقەیان شکان ئەڵێ لە ناو بازاڕەکانی مەکەی بازاڕەکانی مەدینەی عارەق لە عەردی ئەڕۆیشت. هەندەش موشتاق بوون، مەڕاق بوون، بەڵام هەر کاتەکی خوای گەورە بیفەرموویبا ئایەتەک یا پێغەمبەر فەرمانێکی بکردبا خەڵاس تەسلیم ئەبوون. خوای گەورە قورئانی بۆی دابەزاندیە هەتاوەکو بەو شێوەی لە خزمەتی بین و بە گوێ و فەرمانەکانی بکەین. نموونەکی دیکە وەرەگرین لەسەر ئەوەی کە سەحابە چەند مولتەزیم بووینە بە قورئانی پیرۆز، چەند کار و کردەوەیان پێ کردیە. ئاگادارن ڕووداوەک هەیە لە تاریخ و مێژووی ئیسلامی لە سەردەمی پێغەمبەری علیە سڵات وسلام، ئەویشیان ڕووداوی ئیفکە. مونافیقەکان دوو ڕووەکان بوختانیان بۆ دایکی ئیمانداران عائیشە هەڵبەست. حاشای دایکی ئیمانداران. دەنگ و سەدایەکی زۆری دایەوە هەتا خەبەر گەیشتە پێغەمبەر و هاوەڵە گەورەکان و ئەوبەکر و عومەر و عوسمان ڕەزا و ڕەحمەتی خوای گەورە لە هەموویان بێت. دوای ئاشکرا بوو کە بابەتەکە ڕاست نییە بوختان بە دایکی ئیمانداران کرا. بەڵام ئاشکرا بوو زۆر خەڵک قسەی کردبوو بەڵام لەسەر دوو سەحابان ئاشکرا بوو کە قسەکەیان نەقڵ کردبوو گۆتبویان وەڵای کاکە خۆڕایی نیە ئەو هەموو خەڵکە باسەکە دەبی شتەک هەبی یەک لەوانە ناوی مستەحە هەرچەندە سەحابەی پێغەمبەریش بوو عەلەیهی سڵات وەسەلام بەڵام تووشی ئەو غەڵەتە گەورەی بوو بوو جا خوشکانی بەڕێز ئاگادار بن ئاگاداری قسە نەقڵکردنی بن ئێستا فەیسبووکە مۆبایلە لەبەر دەستی خۆتە لە ماوەی یەک دەقەی لەوانەیە 20 هەواڵی تەماشە بکەی 20 هەواڵت بەرچاوە کەوی باوەڕ بکە لە بیستی نۆزدەی درۆیە ئەگەر بەس بە گوێی هەواڵەکان بکەین و نەقلی کەین کاکە چی ڕوودا و چی بوو خوشکانی بەڕێزیش زیاتر حەزیان لە لە قسەی زۆر و ئەوانەیە وەنیە هەر ئەو قسانە نەقل کەین کارەسات دروست ئەبی مستح بەس ئەو قسەی نەقل کرد گۆتی وەڵا خۆڕایی نیە ئەو هەموو خەڵکە باسەکە خۆ دەبی عایشە شتێکی کردبی لەسەری ئاشکرا بوو مستح کێیە پیاوەکی فەقیرە کێ خێری پێیەکە ئەبوبەکری سدیق عایشە کچی کێیە کچی ئەبوبەکری سدیقە ئەبوبەکر زۆر توڕە بوو گوتی ئەمن خێرت پێ ئەکەم ڕۆژانە گەر لەبەرە من نەبی وەزعت زۆر شڕ و خراپە بی ئێستا هاتی بوختانت بە کچی من کرد بە خێزانی پێغەمبەری کرد گوتی شەرت و وەعدەوە بی جارێکی تکە خێرت پێ ناکەم خوای گەورە ئایەتێکی دابەزاند فەرمووی وليعفوا وليصفحوا عەفویان بکەن پەڕێکی نوێ هەڵدەنەوە الا تحبون ان یغفر اللە لکم ئای خوای حەز ناکەن خوای گەورە لە گوناحەکانتان خۆش بی ئایەتەکە لەسەر ئەبوبەکری سدیق دابەزی کە ئایەتەکەیان خوێندەوە لۆ ئەبوبەکری سدیق یەکسەر گۆتی زۆرم پێ خۆشە بەلا بەرێ وەڵڵاهی زۆرم حەز لێیە خوای گەورە لێم خۆش بی پەشیمانم لەو بڕیارەی کە دام بەردەوامم بەرداوامەبم لە یارمەتیدانی موستەحی کەواتە سەرەڕای ئەوەی کە بوختانی بە کچی کرا ئەبیتە خێزانی پێغەمبەری مەوقیفەکی زۆر خرابە یەعنی وشی ئەڵێن ئیشەکی ناجوامێرانەی بەرامبەر ئەبوبەکری کرد بەڵام ئاخیرەکەی ئایەت دابەزی بە دابەزینی ئایەتەکە یەکسەر تەسلیم بوو. خاڵێکی دیکە خوشکانی بەڕێز هەجرێکی دیکە پشکردنێکی دیکە لە قورئانی پیرۆز ئەوەیە وەکو باسم کرد لە سەرەتاش ئاماژەم پێ کرد لە ماناکانی ورد نابینەوە جا من ئیشەڵا لە ئاخیرەکەی بەرنامەکتان لۆ دائەنێم پێم خۆشە بە گوێمی بکەن ئیستیفادەی لێ ئەکەن لێ ئێستاش ئەو بەرنامەش و پێشکەشەکەم بەرنامەکە چییە؟ ئەمن ناڵێم ڕۆژێ قورئان زۆر بخوینەوە بەڵام کە قورئانتان خوێندەوە با ئەو قورئانە بی کە تەفسیری لەگەیە لایەکی قورئانی پیرۆزە لایەکەی دیکەی تەفسیرە بەردەوام ئەگەر ڕۆژە یەک لاپەڕەی بە تەفسیرەوە بخوینەوە لەوانەیە خێر و ئەجر و پاداشتی لە دە لاپەڕەی زیاتر بی جوزئەکی بە تەفسیرەوە بخوێنیەوە لێی تێبگەی و کردەوەی پێ بکەی لە دە جوزئی باشترە کە تێی نەگەی لەبەر هەندێ دەبی بەردەوام فکری لێ بکەینەوە و تێی ڕابمینین بەرنامەی زۆرمان هەیە ئیشاڵڵا لە ئاخیرەکەی بەرنامەکانتان پێشکەش بکەم بە پشتیوانی خوای لە ئاخیری وتارەکەم خاڵەکی دیکە زۆر جاری وا هەیە لەبەر ئەوەی لە قورئانی پیرۆز تەواو حاڵی نەبووینە لە تەفسیرەکەشی غەڵەت تێئەگەین جاری وا هەیە زۆر جاران ئیمام و خەتیبیش هەبوو ئایەت هەیە بە غەڵەتی تەفسیر کردیە زۆر جارانم گوێ لێ بووە ئەو ئایەتەی بە بەردەوام بە بەڵگە دینەوە ولا تلقوا بأيديكم إلى التهلكة. بە دەستی خۆتان خۆتان بە هیلاک مەدەن. ئەزانی ئەو ئایەتە لەسەر چ دابەزیە؟ کۆمەڵە سەحابەک هەبوون یان کۆمەڵە سەحابەک هەبوون تازە هاتبوونە ناو ئیسلام پارەکانیان نابەخشی کەم پارەیانە بەخشی خوای گەورە فەرمی لا تلقوا بأیدیکم الی التهلکە یەعنی ئەگەر پارەکانتان نەبەخشن بەڵگەیە لەسەرەوەی خۆتان بە دەستی خۆتان بە هیلاکە دەن بەڵام جاری وەهەیە جاری وەهەیە کابرا ئەو ئایەتەی بە چ بە بەڵگە دینیتەوە ئەچی کردەوەکی باشە کە کاکە دانیشە خوا لە قوڕانێ فەرموویتی ولا تلقوا بأیدیکم الی التهلکە ئەخر ئەمن ئەو کردەوەی ئەکەم کردەوەکی چاکە باشە ئەمن ئەگەر لەسەر ئەو کردەوەی چاکەی تووشی هەر زەرەرێکی بم ئەوە قازانجم کرد لە ئاخیرەکەی کەواتە ئەو ئایەتە چەند جاران بە بەڵگە هێندرایتەوە بە هەڵە هۆکارەکەی چیە لەبەرئەوەی لە قورئانی پیرۆز تێنەگەیشتی خاڵەکی دیکە خوای گەورە ئەفەرمیت قورئانی پیرۆزمان لەبەرئەوەی دابەزان هەتاوەکو لە ماناکانی تێبگەی کتاب أنزلناه إليك مبارك ئای محمد علیە الصلوة والسلام ئەو کتابەمان ناردە لای دابەزانمە سەر جەنابت یعنی پێغەمبەر علیە الصلوة والسلام پیرۆز و موبارەکە ئەفەرمی چ هۆکارەکەی چیە عیلەتەکەی چیە لیدبروا آیاته هەتاوەکو لە ئایەتەکانی تێبگەی و تێی بفکری ئایەتێکی دیکە هەیە خوشکان هەموو جارێ من لەسەر یەوەستم یعنی زۆر تەسیر و کاریگەری دروستە کە لەسەر هەموو خەڵکی خوای گەورە فەرمیت ئەفلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها ئایا بۆ بیر لە قورئانی پیرۆز ناکەنەوە لە واتاکانی ماناکانی ناکەنەوە یان دڵەکانتان قوفلی لێدا یەعنی وەکو سەرزرشتە و سەرکۆنەکردن سەرکۆنەکردنی موسوڵمانان. خاڵێکی دیکە پێم خۆشە لەبەرئەوەی خوشکانی بەڕێز زۆر جاران وێ خوشکانی بەڕێز لەو لەو بابەتەی بە زۆر جار بە هەڵەدا ئەچن وەکو لە سەرەتای بەرنامەش ئاماژەم پێکرد ئەویش ئەوەیە بەکار نەهێنانی قورئان وەکو شیفا هەر ئینسان سەری بێشیت بە تایبەتی خوشکانی بەڕێز یەڵا با بچین نوشتەی بە فلانی بکەین فلان پیاو چاکە هەیە فلان شێخە هەیە جا ئێستاش وای لێ هاتیە خوشکانی بەڕێز زۆربەی هەرە زۆرەوی بە ناوی نوشتە و شێخایەتی قسەی ئەکا هەڵسوکەوتێکە بەشی زۆری حاشاکم ئینسانی سەختەچیە لە پەردەی دینی لە پەنای دینی یان مەسلحەتێکی مادی هەیە یان ئەخلاقی هەیە یان کۆمەڵە بابەتێکیکەی هەیە کە مەبەستێتی قورئانی پیرۆز لەبەر دەستی تۆ جا زۆر جاران جاری وەوە پرسیار لە من کرایە تەلەفۆن کرایە لۆ خەڵکی دیکەش ئایا نوشتەکردن دروست نییە وا بە نوشتەکردن لە کاتی خۆی شتێکی زۆر باش بووە لەبەر چیە لە گوندەکی زۆر گەورە لە شارەکی زۆر گەورە بەس مامۆستای گوندەکەی مەلای گوندەکەی خوێندەوار بووە مامۆستای گوندەکەش سوڕەتی ئیخلاس مەعوزەتێن ئایەتی کورسی لەسەر لاپەڕەکی پەڕەکەی سپی ئەنوسی دەیگوت کاکە ئەوەی بەکار بینە لەناو ئاوێ دانێ و ئاوەکەی بخۆ هەتاوەکو ئیستیشفا بە قورئانی بی ئێستا کێ هەیە سوڕەتی ئیخلاسی لەبەر نەبی کێ هەیە سوڕەتی مەعوزەتێنی لەبەر نەبی هەردوو سوڕەتەکان کێ هەیە ئایەت الکورسی لەبەر نەبی کەواتە بەخۆی بخوێنمەوە و وەکو شیفا بەکاری بێنم چی تێدایە لەبەرندێ خۆشەویستان خوای گەورە فەرمی قورئانمان بە شیفا دابەزاند جا ئاگادار بن بەکارهینانی شیفا هەر ئەوە نییە شوێنەکەت بێشی و دەستی لەسەر دانەی سوڕەتەکی لەسەر بخوێنی ناوە نییە ئەوەش جۆرەکە لە بەکارهێنانی شیفای بەڵام جۆرەکەی دیکە تێگەیشتنە سەدا شێستی حەفتای ئەوە قسەی من نییە نەخۆشیەکانی ئێستای هەرێمی کوردستان نەخۆشی دەروونینە نەخۆشی جەستەیی نینە نەخۆشی دەروونی بە چ چارەسەرەکرێ ئیلا پەیوەندی و عیلاقە باشکردنە لەگە خوای گەورە کو بتوانم عیلاقە و پەیوەندیم باش کەم دەبی لە قورئانی پیرۆز تێبگەم چەندان ئایەتی تێدایە دڵی ئینسانی موسوڵمانە داتەوە چەندان ئایەتی تێدایە چەندان ڕووداو و بەسەرهاتی تێدایە بخوێنەوە مشکیلەی تو چەند گەورە بی بەڵام کە تەماشا ئەو ڕووداوەی ئەکەی لە سەردەمی سەحابە و دوای سەحابەکان ڕوویدایە مشکیلەی خۆت لەبەر چاوی کەمە بیت کەواتە بە دروستکردنی پەیوەندێکی پتەو لە نێوان خۆت و خوای گەورە ئەتوانی باوەڕ بکە سەدا شێستی حەفتای ئەو نخۆشیانەی کە توشت ئەبن لە قورئانی پیرۆز چارەسەریان کەی کەواتە خوشکانی بەڕێز ئامۆژگاری وەکەم قورئان بەخۆتان بە شیفا بەکار بینن یەک تێی بگەن هەتاوەکو لە ڕووی دەروونی ئیسراحەت بکەن هەر شوێنێکیشتان هێشا ئەگەر نەخۆشیەکەت جەستەیی بوو پێویستی بە دکتۆری بوو لە دکتۆری چارەسەر کە بەڵام ئەگەر نەخۆشیەکە دەروونی بوو هیچ دەرمانێک لە قورئانی پیرۆز باشتر نییە کۆتا بابەت کە باسی بکەم. چ بکەین هەتا ئەو لۆمەی پێغەمبەری لۆمەی خوای گەورە سبحانە وتعالی لە لە ڕۆژی قیامەت نەمانگرێتەوە ئەو بەرنامەیە کە سەرەتا ئاماژەم پێکرد خەتمەکی دیاری ئەکەین ئەوە خاڵی یەکەمە کێ لەوانە ئەکرێ بە گوێم بکە بە جێ بەجێی بکە ئەوە ئیسیفادەی لێکە لە دنیا و لە قیامەتی یەکەم بە سی ڕۆژ چل ڕۆژ شێست ڕۆژ دیاری ئەکەم لەوەی خەتمەکی قورئانی پیرۆز ئەکەم قەیدی ناکە با لە ماناکەی تێنەگەم بەس وەکو پیرۆزی خوێندنەوەی قورئانی پیرۆز هەتاوەکو هەر لە حەرفەکی یەک لە هەر حەرفەکی خوێندنەوەی دە چاکەم دەست بکەویت سی ڕۆژ یان چل ڕۆژ یان شێست ڕۆژ خەتمەکی ئەکەم ئەوە گەر لێشی تێنەگەی مشکیلە نییە ئەوە بەرنامەی یەکەم بەرنامەی دووەم خەتم کردنی قورئانی پیرۆز لە ماوەی یەک ساڵی لە ماوەی دوو ساڵی سێ هەتا پێنجیش بەڵام قورئانی پیرۆز هەمووی خەتمەکەم بە تەفسیرەوە ویردی ڕۆژانەم دائەنێم ئەتوانم کاتەکەم بەشی چەندی تێدایە ئەتوانم ڕۆژانە یەک لاپەڕی بە تەفسیرەوە بخوێنمەوە ئەتوانم دوو سێ زیاتر کەمتر چەندی دیکە کەواتە خەتمەکی بسمیلای لێکەم هەر چوومەوە دەڵێم وەعد بی ئەو خەتمەی دەبی بە تەفسیرەوە تەواو کەم هەر ڕۆژەی هەندەی ئەخوێنمەوە زەڕبی لاپەڕەکانی قوڕئانی پیرۆز کە ئەزانی چەند سا چەند ڕۆژی پێ ئەچی چەند ساڵی پێ ئەچی ساڵەکە دووە با پێنج ساڵیشی پێ بچی مشکیلە نییە لە ژیانی خۆت هەر هەمووی یەک خەتمی بە قوڕئانی پیرۆز بە تەفسیرەوە بکەی کەواتە ئیشەکی گەورەت کرد ئەوە بەرنامەی دووەم. بەرنامەی سێیەم، لەوانەیە ئەوە لۆ نوخبە و کۆمەڵە کەسێکی دیاری کراو بیت، لە ماوەی دە ساڵ و 15 ساڵی بەس ئەحکامی دەربینە. هەموو ئایەتەکان تەواو تەماشەکە بە تایبەتی ئەوەی لە لە شەریعە لە شەریعە لە قانون شارەزا بیت هیچ ئایەتێکی قورئانی پیرۆز نیە ئیلا کۆمەڵ ئەحکامێکی دیاریکراوی تێدایە. کەواتە سەرتان نایەشینم لەو سێ بەرنامانە ئی ئاخیرەکەی لەوانەیە نەکرێ ئەمە جێبەجێی بکەین بەڵام یەکەم و دووەم جێبەجێ ئەکرێن یەکیان خەتمەکی بکە لە ماوەی چل ڕۆژی سی ڕۆژ چل ڕۆژ هەتا شێستی خەتمەکی دیکەیان لە ماوەی ساڵێکی هەتا پێنج ساڵی بکە بەڵام خەتمەکە بە تەفسیرەوە بی هەدەفەکە چییە لەوەی خەتمی بە تەفسیرەوە کەم هەتا لە قورئانی پیرۆز تێبگەم دوایە کە تێگەیشتم کار و کردەوەی پێ بکەم لە خوای گەورە داواکارم ئەو دوعایە نەمانگرێتەوە کە پێغەمبەر ئەو شەکوایە نەمانگرێتەوە کە پێغەمبەرێک کە لە ڕۆژی قیامەت بەقەدەر پیرۆزی قورئانی پیرۆز لە خزمەت قورئانی پیرۆز دابین خوای گەورە یارمەتیمان بدا هەم بیخوێنینەوە بە باشی هەم لێی تێبگەینەوە هەم کار و کردەوەشی پێ بکەین خوای گەورە ئەجر و پاداشتی و خوشکانش بداتەوە کە ئەو کۆڕۆ مەراسیمەیان ڕێکخست والسلام علیکم ورحمة الله وبرکاته.